مامۆستا شەیدا براکەی هاتووە بانگی دەکات. شەیدا کچم براکەت هاتووە بڕۆ بۆ لای بزانە چ شتێکی دەوێت. چیە براکەم بۆچی هاتوویتە چی دەوێت؟ باشە بەڵام من هێشتا لە تۆ توڕەم. ئەرێ خوشکەکەم تۆ تەواویت؟ خۆزم تەواو نیت. من خوشکی تۆم تۆ بۆچی ئەو قسانەم پێڵێی ها؟ میوانمان نیە میوان دەرەکەی ئەمە چ ڕەوشتێکە؟ بەخوا بزانم تەواو مێشکی تێک چووە ئەو سەلیمە 20 ساڵ لە تۆ گەورەترە ئەقڵ بێ خوشکەکەم. باشە بۆچی بۆچی وام پێڵێی براکەم ها؟ کوا ئەو 20 ساڵ لە من گەورەترە گاڵتە مەکە. نا 20 ساڵ گەورەتر نییە بەس سەری سپی بووە. لە قازانجی تۆمە خوشکەکەم خۆ من شتی خراپە پێ ناڵێم بەس ئەو ناڵێم لێی دوورکەوە. ئەمڕۆ گوڵێکی ناردبوو ماڵمان بە قەرتەوە بوو. چییە ناڵێی خۆ گوڵەکەم فڕێیاوە؟ براکەم زۆر بێزارکەری بە جدی. پەیوەندیم پێتەوە هەیە چونکە برای تۆم ئینجا نایەڵم بگەی بە سەلیم تێگەشتی؟ لە چاکەی تۆمە خوشکەکەم بە غەڵەت تێمەگە. لە چاکەی منە نەبێ سەلیم کوڕێکی زۆر باشە هەروەها بەم زوانە بەیەک ئەگەین. ئا ئا بەیەک ئەگەن تۆ بوەستە. خوشکم تۆ هێشتا لە زانکۆی منداڵیت. کەیفی خۆتە پەشیمان ئەبیتەوە. براکەم زۆر پەیوەندی بە منەوە هەیە نامەوێت ئا لەم ژیانەیا بژیم خوایە زۆر بێزارم. ڕێزانە ئاگاو لێیە ئەم ماوەیە ئەڵێن ئاهەنگێک ئەکەن هەفتەکەی تر. ئاهەنگی چی؟ نە گوێم لە هیچ نەبووە. باشە ئاهەنگەکە بە بۆنەی چیەوەیە؟ ئاهەنگەکە بە زۆری جیا ئەکرێتەوە بۆ دوو بەش، دەوڵەمەنەکان و فەقیرەکان، هی دەوڵەمەنەکان بە 10 دۆلارە، بەڵام فەقیرەکان 10 لیرەیە. من ئەچم. هەروەها وابزانم شاجوان و جوانیش شتی تیا دیاری ئەکەن، یانیش بەهۆی ساڵی تازەی قوتابخانەوەیە. دایکم وتی 10 لیرەکەو بۆ ئەیەم. بێگومان واتە من ئەچم. دەی تۆش وەرە، تکایە. لەوانەیە من نەیەم یانیش بۆم نەکرێت. نا ئیتر ڤانا تکاو لێکەم. زۆر پێم خۆشە بێ ئەگەر بیت. تۆ هاوڕێی منی. نازانم ئیتر لەوانەیە نەیەم لەوانەشە بێم. ئۆو ئەو تۆ کچەکەی ناو مارکێتەکە نەبووی؟ ئەو تۆ کچی ناو مارکێتەکە نەبووی؟ خۆ خۆیەتی. چی؟ تۆ لە کوێ پەیا بوویت؟ بۆ تۆ لە پۆلەکەی ئێمەیت؟ ئەگەر بمزانیایە لە پۆلەکەی ئێمەی هەرگیز نەهاتم. زۆر دڵخۆش بووم بە بینینت. من ناوم ڕێڤینگە. سڵاو. بۆ ئێوە یەکتر ئەناسن؟ ڤانا؟ نا هینە لەو مارکێتە بینیم ئیتر ئاوا بوو با بڵێین سەیرکە هیچ پەیوەندی و نەبێ بە منەوە تێگەشتیت؟ واز بێنە وازم لە بێنە نامەوێ ببینم.